بابەژیان ئەوە بزانە و خۆجاکردە دەچێتەوە کوڕەکەم بابیشت هێشتا گەنجە با بزانن بابەکی پۆشتۆ جوان و گەنجت هەیە کوڕەکەم زۆر جوانی زۆر جوان بابەژیان بەێ کات درەنگە دەبی بڕۆین دەڕۆی کوڕەکەم دەڕۆی زار حیامان نابی ماشاءالله ئێستا براکەی من لە بووک جوانترە ئەلیکو سەفینی من جوانە بە بابی خۆی دەچی دەکسەکەم دەی ئەتوشی مەتەچی کە باهۆشەک بێتە پێش دڵمان بە توش خۆش بی ئیشەڵڵا باوکەیە ئیشاءالله ئیشاءالله بڕۆ با بڕۆین دەی لای خۆی دێبین یا الله یا الله وەرە بەخێر بێن کاک ئیحسان سەرچاوم بەڕاستی خۆشحاڵم بۆ خزماتیە من کاگار چاوت ماز دەکەم بڕوات هەبی ئەمە زیاتر خۆشحاڵین کە تێکەل بە بەڕێستان دەبن ئەو گۆی ئیسانی بەڕێسن بڕوا بکە نەرێم لە ڕوونە کاک ئیحسان کاک سەفینم زۆر خۆش دەوێ ئینسانێکی مؤەدەب بە ئەخلاق زیرەک بەس یەک داواکاریم هەیە نابی ڕەتیکەنەوە وەی بە چاوان مەسرەفی ئەو حەفلەی ئیهۆر دوکان هەمووی لەسەر خۆم کاک عارف ئەوەم قبول نییە بڕوات هەبی ئەوەی ئەتێستانی ناسیوی دەزانی ئەم بۆی شێرازینە کاک ئیحسانەی و بە ناو دەنگن بۆ ڕەوشت بەرزی کاک ئیحسان خوا دایتی پارە هەیە ئەوە کچی خۆمە ئەوەش کوڕی خۆمە چ پێویست دەکاتن ئەنگۆ مەسرف بکەن کاک عارف شتی وەها نابی وەنێ باوە لێگەڕە کوڕم کاک عارف کوی پێ باشە باوەبی ئەتوش لەمە پاش دەبێ کوڕی هیچ فەرقت نابی کاک ئیحسان ئەنگۆ شایانی زۆر لەوەی زیاترن بەڕاستی ئەنگۆ خانەوادەکی مەشهورن ئەم باشەتان ناسم دەمان ناسی کاک عارف کو دەمان ناسی ئەی نەبوود ئێوە خانەوادێکی ڕێک و پێکن کاک عارف بەڵێ الحەمدلله ئەوە کوڕەکە ئەوە کچەکە یەکتریان دیتەوە بە یەکتری ڕازینە ئەم نیش جەنابتم دیت لە نزیکەوە باشە کەنج نییە بێن ئەو مارەکردنەی ببڕینەوە ئینشاڵە لەو هەفتەی مارە دەکەین ئیشاءالله دیکەوایە پیرۆزت بێ کاکەی گیان زۆر سپاس گیانەکەم توش پیرۆزت بێ هەنار خام سپاس دەکەم بە قوربان ئینشەڵڵا نەخشە لە تۆش بێن زۆر سپاس ئامین. ماشەڵڵا بووکەکەشمان زۆر جوانە سپاس دەکەم بە قوربان جوانی لە خۆتە زۆر کچەکەم کو جوان نییە سەفینی برات هەموو وەختێک زەوقی جوان بووە دیکەوایە باڕستم بگرین هەست یاڵە فەرموو کەواتە بام بێ بە ئەو لای دەی وەرە هەنار خام وەرێ وەرێ لەسەر ئینسانێک دەقە دەرگای دەکەمەوە بڕۆ کچەکەم بگرە ئەوە ئێوە خەریکی چین خەریکە یاریەکە بێتامە بێت سەرباز تکات لێ دەکەم ئێستا بڕۆ من خۆمە چمە ژوورەوە دواتر خۆم هەموو شتێکت بۆ باز دەکەم ئامۆزا شتەکانتان زۆر ناخۆش کردووە بڕۆ مامەم عارفم بۆ دەرکەواتێکت بێنە خوارە خۆمە چمە تۆ دەزانی خەریکی چ دەکەی خەریکی هەموو سیناریۆکەمان لێ تێک دەدەین هەموو پلانەکانمان لێک دەشێوین بە سەرخۆشی هاتوێرە ستت دەوێت چن دەوێ بکەمەوە ئامۆزا من باوەڕم بەم سیناریۆیە هیچ نەماوە ئێوە خەریکی شەکرا خواردنەوە لەو دیو سەرباز ئەوانە هەموو پلانن تێبگە تۆ ئێستا سەرخۆشی مێشکی ئیش ناکا بێمێشکی ئامۆزا بڕۆ مامەم عارفم بۆ بانکە یان ئەوە تا تۆم مێشکت چۆ بۆ ئەوە یان عاشقی بوویتە یان خۆشەویستی لە بینتانە نەزم بکە شەرم بکە لە خۆت بۆ قسانێکە دەکەی بڕۆ مامەم عارفم بۆ بانکە یان خۆمە ڕەمبان یەکەم خۆ دانیشە خۆم ئێستا دەچم باگیرەکە بەر نەجوڵێنە دەی خۆ دانیشە بڕۆ سووەرەوە دەی بڕوا بکە کاک ئیحسان لەوەتی سەفینەش کۆمپانیا ئیش دەکاتن بڕوا بکە ئەوەندە ئیشەکانی جوانە نەدزیمان لێ دەکرێت ئیشەکانی ڕێک و پێکە بەڕاستی کۆمپانیاکە ڕێخستیە زۆر ڕاز دەکەی کاک عارف سەبیر پەروەردەی دەستی خۆمە دیارە زۆر سپاس کاک عارف بۆ بورن لەسەر ئیزنتانێک دەکەم بە یارمەتی خۆتان ئێستا دیوە ماڵی خۆتان فەرموو
سەربازاتی سەرباز وتم سەرباز تەکا لێرە گۆت بوونێتە دەرێ خۆی پیشان نەدا ئەو ماوەی باوکە سەرخۆشاتی دێرە ئێستا چ بکەین ئەمە ئێستا لەکوێیە بمە مەتبەخ مەتبەخە چ بکەین خوا یەک دەقەی وەی وا بچینە ژووری بیان غافلێنێتن باشە باش کاک حەسەن بەڵێ ماڵی خۆتانە ئەنگۆ ئەمنا دوو دەقەم پێدەچی ئێستا دێمەوە کاک عارف جۆ لە من ڕاگرە ئەتو لە بەخاتی مەخۆت لە ئیش مەکە ئەمە دەڵێ کاگەسان فەرمون دانیشن هیندێ قسەماوەکە بەیەکەوە بکەین کچم دێنەوە جارێککە دێنەوە با بابت پیشی هێرە تکایە کاک سەفین هیندێکی تر دانیشن دانیشن کاک سەفین دانیشن کاک حەسەن داش ماڵی خۆتانە دوو دەقەی ئێستا دێمەوە دانیشە باشە کاکش یاڵ